چی چندین خزان که نزدیکی 17 کس دبن دستیان لپارتی دموکراتی کردستان که شایو پیوندیان با رزکانی که دین اجتماعی کردستان کرد لای خوان ابن مالی و خزانه نمجان با کرک هم راستی کانیان با رون با توا با برارین داو پیوندی بکن به که دین اجتماعی کردستان چون که دزانن تنها که دیه که خزمتیانی کردو لپینا و برجاندی کمرانی خلچ کردستان کردکات ژمارەیەک لە ئەندام و لە ئەنگرانی پارتی دانیشتووی گوندی قزیاری سەربەناحی یاچی شاری کەرکووک دەستبەرداری ئەو حزبە بوون و پەیوەندیان بە ڕیزەکانی یەکێتی نیشتیمانی کوردستانەوە کرد و لەلایەن وەفدێکی کۆمیتی تۆپزاوەوە بە گەرمی پێشوازیان لێکرا لە وتێکدا لێپسراوی کۆمیتا وێڕای بەخێراتنی ئەو ئەندام و لە ئەنگرانی پارتی پێڕاگەیاندن ئەوان وەک یەکێتی نیشتیمانی کوردستان هەمیشە پشت و پەنایان دەبن و هەموو کار لە ئاستی داخوازیەکانی ئەواندا دەبن لای خۆیەوە نوێنەری ئەو نۆبنەماڵەیەش ئاماژەی بۆ کرد ئەوان ڕاستیەکانیان بۆ ڕوون بۆتەوە بۆیە بڕیاریان داوە پەیوەندی بە یەکێتی نیشتیمانی کوردستانەوە بکەن و ئێستا زۆر باش دەزانن کام حزب و لایەنە لە خەمی ئەواندایە و لە پێناو بەرژەوەندی کۆمەڵانی خەڵکی کوردستاندا کار دەکات من وەک ئەندامێکی ڕێکخراو لە ناوچەی تۆپزاوە سەر بە پارتی دیموکراتی کوردستان بووم پاش ئەوەی کەوا بچن کەمە کورتێکم بین هیچ شتێکیان بۆم نەکرد و نەیانتوانست هیچ شتێکمان بۆ بەرنەسەر بۆیە پەنام هێنا پاڵ یەکێتیەوە هیوادارم یەکێتی نیشتیمانی کوردستان بە سەرۆکایەتی مامجەلا هیوادارم هەر خوا شفای بدات و ئینشاءاللا گرێتەوە ناومان و هیوادارم هەر خوا ئەمری درێژ کە بۆمان بمێنێتەوە ئینشاءاللا ئێمە ژمارەمان ئێستاکە تەقریبەن لە 8 تا 9 ئائیلە ئەمانە هەمووی لەگەڵ خۆمان و گەنجەکانمانش ئێستاکە تەقریبەن دەوری 20 گەنج زیاترم هەیە ئەمانە هەموویان لەگەڵ خۆمان و هیوادارم هەموویان هەر لەگەڵمان و پەیمانیان داوا پێم کەوا دەنگ هەموویان بە یەک دەنگەوە و بچین بۆ ڕۆژی هەڵبژاردن کەوا دەنگ بدەین بە مامۆسای و سەرۆکی خۆمان کەوا لە ناوچەی کەرکووکا کاک دکتۆر نەجمەدین ئینشاءاللا و هیوادارم هەر سەرکەوتوو و یەکێتی نیشتیمانی کوردستان هەر بۆ پێشەوە بن گەنجان و وەرزجوانانی ئەو گوندەش کە پێشتر ئەندامی پارتی بوون تاکید دەکەنەوە پارتی هیچ خزمەتێکی نەکردوون و هەموو کات پشتگوێی خستوون تا کار بەوە گەیواز لە پارتی بێنن و پەیوەندی بە یەکێتی نیشتیمانی کوردستانەوە بکەن هەروەک بەڵێ نیشاندا کاری جددی بۆ سەرکەوتنی لیستی 266 و کاندیداکانی بکەن لەناو پارتی بووین بەڵام دوای وەکە بینیمان پارتی شتێکمان بۆ ناکە و ئێمەی بەلاخستەوە نایە بەلامانەوە هەستمان کرد کە بێنەوە یەکێتی باشترە بەوەی سەردانمانەکەن و چیمانە بمانەیکەن و زەکەزانیمانەوان بەڕاستی بۆ کورد دەیکەن لەبەرەوەتمان بێنەوە یەکێتی ئەو باشترێگە وەڵا ئینشاڵا دەنگە دەین بە لیستی یەکێتی 266 و مەکانی دژمارەیەک ئینشاڵا وەکو چەند کەسێک چەند گەنجێنە ناو پارتیدا بووین لەوە کە بینیمان هەر داواکارێکمان دەکرد بەڕاستی جێبەجێ ناکرەوە کەم تەرخەمی زۆر هەبوو لەوێدا بۆیە بڕارماندان لێرە تر هاتنە ناو لیستی یەکێتی نیشتیمانی کوردستانەوە و بە هەموو تاکیدێکەوە ئینشاڵا دەنگ بەوە دەین و بە مامۆستا دکتۆر نەجمەدی تادێ پەیوەندی کردن بە ڕیزەکانی یەکێتی نیشتیمانی کوردستان و گەڕانەوە بۆ ماڵە گەورەکە لە هەڵکشاندایە بۆ پێی یەکێتی لە کەرکووک خزمەتی بەرچاوی کردووە تەنانەت ئەندامانی لایەنەکانی دیکەش درچیان بۆ دڵسۆزی یەکێتی کردووە بۆیە پەیوەندی بە ڕیزەکانیەوە دەکەن و دڵنیان لەوەی یەکێتی تاکە حزبە خەونەکانیان بەدی بێنێت کاروان محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک